هاوسەرگیری پێشوەختە لەلایەن گەنجانەوە لە عێراقدا ئێستا بۆتە بابەتێکی مەترسیدار بۆ کۆمەلگا. ئاخۆ مەترسیەکەی لە چیدا بێ کاتێک کوڕکچەکان کە ناگەنە تەمەنی خۆیان و هاوسەرگیریەکەن. کەی گونجاوە هاوسەرگیری بکەن ئەو کێشە و گیر و گرفتانە چییە کە ڕوبەڕووی خۆیان و کۆمەلگاکەش دەبێتەوانێ و پلانی حکوومەت و لایەنی پەیوەندیدار و ڕێکخراوەکانی کۆمەلگای مەدەنی دەبێت چی بێت. لەسەر ئەم پرسانە بەڕێز دکتۆر شێرزاد حەمید حەسەن بەڕێوەبەری گشتی چاودێری و گەشەپێدانی کۆمەڵایەتی دهۆک لە بەغداوە لەگەڵمان دەبێت. دکتۆر ئێوارەتان باش، سپاس بۆی کە ئامادەن لەگەڵمان. کۆنفرانسێک بەسراوە لە بەغدا لەسەر پرسی بەشودانی کچانی خوارد تەمەن 18 ساڵ کە بە مەترسی ناو دەبرێت لە عێراق و هەرێمی کوردستانیش بەشێکە لەو پرۆسەیە. بەڕێستان وەکو یەکێک لە بەشداربووانی ئەو کۆنفرانسە دەمەوێت پرسیاری ئەوە بکەم ئایا ئەو ئامارەی کە بڵاو کراوەتەوانێت لە 25.5 لەسەر ئاستی عێراق کچانی خوارد تەمەن 18 ساڵ هاوسەرگیریەکەن ئەوە ئامارێکی ئەوەندە مەترسیە تا کۆنفرانسێکی لەو شێوەی بۆ بکرێت؟ گەلێک سوپاس ێوار باش ێوارە هەمی بینەرم 24 باش خوشحالی و ئەڤروکیا وەکو وەزارەتە کار و حکوومەت هەرێما کوردستانê بەشداری مەکرد ئەvê کۆنفرانسێدا بۆ چەندێک و هەندێک گەهینە هەندێک ئەنجامێ گەلێک کردوەش بۆ چەندێک و ئەفەڕێژە هیچ تا بێتە خارێ دیف ئەو ڤەکولین ئەڤروکیا و دیفوان ئەو دیراسەتێت هاتینکردن و هاتنە پێشکەشکردن ئەvê کۆنفرانسێدا وەسا دیار بوو ku فەرقامێت گەهشتنێ ku مەترسیدارن چونکیە بەرەڤزێدەبوونی چن ji ber wê çendê jî ku hindek ji wan vekulera hezir kir ku ev ji ma re zêdetilê bêt ehtimala evî jî de ku hindek meşakilê diye civakî peyda bibin bo çendê ku bişên ku evê rêjê kêmtir lê bikin ji ber wê çendê ev konferansa hate dananê kadêgî hene çi encam çi tawsiyat hene çi encam hene çi labête çareserkirinê û li dîf wan vekulêt hatîne diyarkirinê wisa diyar bû ku Iraq ji wan dewleta bû ku ya ku ev rêje berevzêdebûnê çi eger tu berawir bikî gel dewletê dirawsê û dewletê erebî û dîsayê cîhanî jî ev rêje ehtimala eger tu berawir bikî gel dewletên Efrîqî ehtimala ev rêje gelek kêmtir e ji wê rê çendê. دکتۆر ئەو ڕێژە مەترسیدارەی کە باسیەکەین تەنها بۆ عێراق یا هەرێمی کوردستانی شەگرێتەوە؟ حتما بۆ کوردستانی jî vedgiret belê eger tu Kurdistanê berawir bikî gel parêzgehîndiyên Iraqê Kurdistan gelek baştir e ser wê çendê ku encamên baştir hebûn dîfwan ew meshet hatîne kirinê li ser ku ragihandîn evê konferansê da wasa diyar bû wazayê dihûk gelek baştir e hemî parêzgehîndiyên Iraqê dîsayê Silêmaniyê baştir e Hewlêrê baştir e Kerkûk baş e bes eger tu berawir bikî ku gel parêzgehên wekî Mîsan wekî Basran wekû Necef yan Kerbela parêzgehên Herêma Kurdistanê gelek baştir e ji ber çi gerek egerê tenê bo nimûne em dê behsê parêzgeha Duhokekî in ku çend salan e ser vî babetê kar kir ji ber hindê ku ev rêje geleka kêmtir lê hatî ew rêja zêdebûnê xwe girtî jî êk ji wan egerê sereke ew hebûne ji mareyeka mezin ya awara û penabera li parêzgeha Duhokê ku ev rêje nav wan da zêdetir bî ji ku ji wê مجتمع محلي جبر هندي هندك رقم زيادة خواهد اگر تا اف رقم بری نکبان تبراورد که بالگل یدیم پارچ هندی عراق هرما کردستانی گلک باشره چونکه حکومت هرما کردستانی گلک گرینگی دای وی برنامه جیبون نمونه سیستمی که در سیستمی جندری پشتی انگیزی حول دایم بوی چند پرکا وزارت تندرستی دیسا وزارت کار توعیه و روشنبیری و اوان تشته همیت کرین دیسان دخول تایبت هاتینه و کرنه بوان گنجا اوید کو وان کچین اوید کو پیش چنه عقد زواج چیتل دادگاهه هنده خول توعوی یعنی بوی چنده کو اوان گنجا پیرابگاهین کو که مخاطر زواج چنه باشید و چنه چوادی باشه دکتور ئەمانە توانیوێتی لە هەرێمی کوردستان گەنجان کچ و کوڕەکان هۆشیار بکاتەوانێ بۆ ئەوەی بتوانن بگەنە تەمەنی خۆیان ئەو کاتە هاوسەرگیری بکەن توانیوتانە هۆشیاری بڵاوکەنەوە لەم ڕێگەیەوە یاخود هێشتا نەخێتەوەیستان بە پلانی زیاترە تا ڕۆدێکی باش ئێمە تشتێکی گەلێکی باش مەکرد
اوه هاتیه کرنی جی او بو کو بارابتر سنیلاب خواهد گرد الهمی قضایت ما امشیان کو اوان خلاوه کن ما پیدوی پیشتا ما پیدوی کندک خلیدی تایبت ما پیدوی پنده کو مجلس قضاء بریاره که بدید کو اویتین زواجت که کو بری بچن عقل زواج تومار بکن داخلی اوی دوره بن بو نمونه کو تجربه کامالیزی هاتا نشاندن بوی چنده کو بجد اف کسی چت هاوسرگیریت که بشش حیوه داخلی خولکا تایبت بد خولکا توعیه اجتماعیه کو بری بچتت زواجه دا باشە لەگەڵ هەموو ئەمانە دکتۆر پێم بەلامەوە گرنگە هەر لەسەر هەرێمی کوردستان بوەستم جارێ لەگەڵ هەموو ئەوانەی کە بەڕێزت ئاماژەی بۆکەی کە بۆ هۆشیارکردنەوەی تاک هەوڵتان بۆ داوە و لە پلانیشتانەیە کاری زیاتر بکەن بەڵام ئێمە ڕۆژانە ئەبینین لە نێو دادگاکاندا تا دێت ئاماری جیابوونەوەی هاوسەرەکان ڕوو لە هەڵکشانەکە تا دێت تونند و تیژەکان لە نێوان خێزان و خانەوادەکاندا زیاترە بێ تا دێت تەونی کۆمەڵایەتی زیاتر تێگەچێ پلانتان بۆ ئەمە چییە یاخود ئەتوانم بە شێوازێکتر بڵم ئەم کۆنفرانسە ئەتوانێت چی بە ئێوە ببەخشێت بۆ ئەوەی لە هەرێمی کوردستان بتوانن بیکەنە پلان و جێبەجێ بکەن بۆ وێ چندێک و ئەف کۆنفرانسای گرنگیات وێ چندێدا و ئێکی شوان طرفت سەرەکی ئەوە و ئومە متحیدە ناودە سندوق ئەومە متحیدە ئەوە گرنگیەکە تایبەت دەتەمە بۆی چندێک واوج بشش شرية مادي و شرية معنوي و شرية استشاري و كدعم ما بكت بوي چنده ام بشين اوه پروسس برف باشتر ببين تشتكي گلك طبيعية كو افريكا دادگاه نكو او تنين رجا طلاق زيادة كركو او نويت كو عمريتوانش هجده كيمتره گلك اگر ديتره تين اگر آبوريه هي اگر جواكيه هي اگر نگول جاندنه هي اگر كي سركيه گلك جراف كي چو كورا نت كفوان يعني واتنت برهفن کو بو زواجه کو بريار زواجه داي اف کنفرانسا ده هندك توصيات اختبار دسته ما سر اساس اون توصيات ام دشين کو پلانکانی دانین دشين اوه پلانامه هی برف پیشتر بشه بو نمونه شرية ياسایی و او ياسایت افروکا ام به تعاملت کین احتمالا گلک شوانا ياسایت کبنن گلک شوانا نا گنجد گل واقع افروکا عراق بشوایی که گشتی و لبحث کردستانی که مشوایی که تایبت بلد همان وقت داجی همشین کارو امورت خواه پیپره و بین بوید چند کن بشین اف ریجا برف پتر جه نچد دکتۆر شێرزاد باسی سندوقی نەتەوەی گرتوەکانت کرد کە ئەوانیش ئامادە بوون لەوێ بە گرنگی ێزانم باسی ئەوە بکەین کە بۆ خۆتە زانی ئەم دیاردەیە ئێستا لە لۆکاڵی دەرچۆ بۆتە دیاردەیەکی جیهانی لە عێراقدا گەڕێژەکە لە 25.5 بێ لە جیهاندا لە 20 تا فەرقێکی و جیاوازێکی زۆریان نییە لە ئەوروپا چی دەکەن بۆی بەر بەم دیاردەیە بگیرێت ئەوان ئەزمموی خۆیان باز نەکرد لە ناو کۆنفرانسەکەدا ئەوان چیەکان چ پلانێکیان هەیە بۆی هەرێمی کوردستان و عێراقیش سوود لەوان ببینێ خوشحالی و سفیری فرانسا و استرالیا و یک نینه حکومت بریتانیا لو کنفرانسا بجدار بونو پانالا کی تایبت هبو لسر تجربه اروپی و دیسا لسر تجربه استرالی دیسا هندک تجربه کریتری هبوی بریتانی جیه اوانا دائما جخت الهندت کن کو توعیه گلکا گرن یا بوی چنده کو ام بشین سنیلت خود توعیه بکن جخت الهندت کن کو ام گهین هندک انجامت باش کو پریکا توعیه کو بزانن زواج چیه مشاکلتوی چیه دی چوا امورت خواب رو ببین دی چواشین کو بردوامی دنه و هر دیستا ما بحث کرد کو تجربه که ناجح المالیزی او بو هر جخت الوی چنده کر همو پرانی آوید بجدارت کنفرانسی دا مالیزیا کرا نمونه بوی چنده کو اوش همی دولتی دیتره باشترش یا حدوده کی بوداند او رجا گلک یا کیمل لوره همی وگران بوی چنده کو خول روشنبیری بو سنیلاب بنوه کرنه و بوان اوید کو داخاز زواجت کن تایبت اوید عملیتوانش 18 کمتره دیستا جخت الوی چنده جی کر اتناف کمالگه همدا بابت بونریتا او گلک کارتی کرنه که دیسا بابت روشنبیری دیسا بابت عراق بشوی که گشتی بابت که عشایری کو گلک شوانات راونش قانون بريكا هندك امد بجنة المأذون الشرعي يعني هندك مكاتب خاص في چنده و گریدای
کوبچین زواجش در وی محکمه بکن بله خوشحالی و ایاروکل هرما کردستان هی جوازی های فرقش محافظه دیت عراقه کل هرما کردستان پریکا وان نویسینگین تایبت یا کسان تایبت به چنده و گریدای که او چند نایک داره که کار حق زواج تنیا دادگاه تایبت من دیاوه پیره و گرید دوید محکمه در بچید او گری بستاتی تا هموار کنید نبینا هر دو کادا زۆر باشە دکتۆر دەمەوێت پرسیار لەسەر پرۆگرامەکانی خوێندن بکەم بزانین ئاخۆ ئەوانە تا چەند هاوکارن بۆ ئەوەی کە گەنج تاک خوێنکار و قوتابیەکان هۆشیار بکەنەوە لەوەی کە لە داهاتوودا چۆن تاکێک و قوتابیەکی تەندروستمان هەبێ بۆ کۆمەلگا. قوتابخانە gelek girîgin taybet amadeyî بۆیە چندێک و بەرهەویەکە و ژێ سنێلەیەدا و بێنە ڕەوشەنبیرکردن سەرئاستێ هەموو کوردستانی دیساڵ سەرئاستە عێراقێژی و گرنگیەکە تایبەت هەیە و هەروەسا پێدوێت سەر وەزارەتە پەروەردە شێوەیەکی گشتی کول سەرانسەری عێراقێ و هەندێک وانین تایبەت بێنە گوتنێ سەر ئەو مەترسیەن تێنە تڕێکا سنێلادا ئێک شواناژی ئەوەوەکو هشتانه گشتی عمر هجده کو چواشی که دیانجی سنیلک جنه بیند بوی چنده کو اوی گنجیان اوی سنیل تب گهین که مترسیت زواج چنه دیسا چه کارتی کرن دیلیتا کرن شریع آبوری و شریع ساقلمی و شریع روشنبیری و دیسا شریع هندک دیاردین نافجوا که مدا بونمونه و کو جناب تبحث کری او بابت طلاقه یانجی جگ وکرنا خیزانه یانجی بۆی چندێک و بەرەف ئاقارێکی دی بچێت نەشێنێدی و ژیانە خۆ پێ پڕێدا ببن. باش جەنابی دکتۆر ئەمەی کە باسیەکەی ڕەنگە تەنها ئەرکەکە نەکەوێتە سەرشانی حکوومەت و لایانی پەیوەندیدار و یاخود وەزارەتی کاروبار وەزارەتی تەندروستیە وەزارەتی پەروەردیە لەو نێوەندەیە با باسی ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی بکەین بزانین ئەوان تا چەند هاوکارن لەم پرۆسەیە. توزانی برپرسایەتی ئەو بابەتە برپرسایەتێکی تەضامونیە وەزارەتی تەندروستی وەزارەتی کار وەزارەتی پەروەردە هەمووان پێکەوە ئەو ڕێکخراوە بیانیەکان ئەوێک و هەمووان پێکەوە هەرێک بە ئەرکێ خو تەمەت مەسئولێتی خو بەرپرسیارە بەرامبەری ئەو کێشانە طبعا ڕۆلی ئەوان ڕێکخراوە گەلەگەلێکی گرنگە گەلێکی مەزنە چونکی ئەوان هەندێک پیڤەرێتین احتمالە ئەو پیڤەریانژی بۆ ما وەکو حکومەتە هەرێمی یانجی وەکو حکومەتە عێراقی تەجروبەیەکە نییە کوم بشێن پلانەکە باشتر دانین ما پێدوی پشتەوانیاوان هەیە هەل شڕیە ئیستیشاری و گەلەکە گرنگە هەندێک شارەزا و هەندێک خەبیرن و هەندێک بسپورن بیانی بینە الواقع مەل گەلێک شولکین و بشێن گەهینە هەندێک ئەنجامێت باشتر و کارتێکردن ئەوێ ڕێژێ بکەن ئەو ڕێژەهایی کوم بشێن ئەوێ ڕێژێ بینە خارتره کاچی پێنگاو باشە بێتە هاوتنێ ئەم چ بکین سەرچە تەوەر چۆلکین ئەگەری سەرەکی چنە ئەو ئەگەری سەرەکی چارەسەریەوان چییە ئەچین بژمتە احتمالت جەلسە سوبەدا gelek جوان خاڵە بێنە دیتن کو بگەینە هەندێک ئەنجامێت باشترێکی دوێ چندێک و بزانین کاری چ پلان سەروێ چەندێ ئاواکین طبعا هر گل أمم متحدة هر گل صندوق أمم متحدة ديسا جلك رخاوي ديت بيانيتين تايبات ألمانية إيطالية كواف بابت جلك بجرنجي وارجرتي كو فيجافيج السركارت كان بله ڕێز دکتۆر شێرزاد حەمید حەسەن بەڕێوەبەری گشتی چاودێری و گەشەپێدانی کۆمەڵایەتی دهۆک سوپاس بۆی کە ڕاستە و خۆ لە بەغداوە لەگەڵمان بووی.